اصلا لا مو الرانش هاي متان ما كم طبعا بانية واشتزوها برزان زور بي برسيارة كان كأكريت أو برسيارة دلين كخلق أو برزاني كباوندة جوت أكاد ألا من حفتة كدو حفتة مانية كجوت مكردوها بلان بوشي باوندة كان مهل كناكاد طبعا ما برسيارة ك وال يعني زور زور هو كار هي هولين لم لايبيا باسي جرين أوي كجرينجا بيكين ببيتوانا برزان كاتي كتو لسطع صد نيروميك ابيت اتر هاد جوار باوندي كبير من ناي باوندا كان عالم شكب اما بو همو باوندا كان بهمان شيوية يعني بو غندور بيه كوكتيل بيه كناري بيه زيبرا بيه بو كسورة بيت هاد جوار براكيت بيت هاد جوار باوندي شي كبير طبعا هر باوندي و بابلين تایبەتی چی خوی هەیە لە جووت کردنە ئێمە کاتێک جووتێ باڵندە نێرێکمان هەیە یعنی لەگەڵ باوکەیەك لەگەڵ مێیەکمان هەیە یعنی دایکەیەك تۆ ئەبێ ئەم دوو تەیرە چ باوکەکە چ دایکەکە یعنی چ نێرەکە چ مێکە چونکە ئێمە بەڵێین باوکە و دایکە چونکە زۆر کەسەیە جووتێکی هەیە یعنی تەیرێکی ماڵی هەیە ئەیوێدانیشی بۆ بکڕێت کە نێر یعنی باوکەکە مي يعني دايكك كاتيك تو نيريك ابي بقات تمنيك يعني تمني بالك بون اما اللي بيت شو يعني بيت شو ابي لسرو دمان وبي حتى على الدمان قولت رو باشتر قولت ربي باشتريك ميش بهمان شيوا حتى قولت ربي لو تمنا باشتريك يعني نيرتو عين بلين نو بەرەو سەرەوە خۆی دەبا تا گوتمان تەمەنی زیاتر وێ باشترێکە مێ دەمانگ بەرەو سەرەوە باشترێکە بۆ جووتکردن بەڕێزان تۆ ئەو باڵندەیە کە جووتێکی ئەبێ ئەم نێرومێیە ئامادە بن لە سەد تا سەد یعنی فول ئێمە پێڵێن فول بن بۆ جووت بوون هەم لە ناوەوە جووت بن هەم لە دەرەوە لە ناوەوە مەبەستمان لە چی یعنی کۆ ئەندامی زاوزەی بە تەواوەتی کامل بوو بێت و گەشت بێتە ئەوەی کە ئەم نێرە جووت بکرێت ئەمیش لە تێرەکانە زیاتر بەچی بینین بە جووڵەی بە خوێننی کە دەرئەکەوێت کە ئەمە لە هەنێک تێرە بە کۆمیایی زانی باڵین کەناری و زۆربەی باڵندەکانی تر بەرزە بێتەوە بەڵام بۆ نمونە بە زێبرا ئەوەی نییە لە بووکەسوورە بەرز ئەبێتەوە لە زۆربەی باڵندە کێوەکانە بەرزە بێتەوە لە سیسکنە بەرزە بێتەوە نێرەکان مێکانیش ئەبێ گەران با بڵین نزیک بوو بێتەوە یعنی کە تۆ خۆی ئەگەر کاتێک جووتی بکەی کە گەرا دابەزی بێت ئەمە لە سەد تا سەد باشترێکە بەڵام تۆ کەمەیە گەرای دابەزی یا گەرای نزیک بووەوە ئەویش بە هەمان شێوە جووڵەی جیاوازە ئەویش سەوتی نێرەکە بانگەکات یعنی بەخوێنن نێرەکە بانگکە لە زۆربەی باڵندەکانە بە هەمان شێوەیە پێش ئەوەی تۆ بیر لە جووتکردن بکەیتەوە بە ڕێزان یعنی کۆمەڵی شتەیە بێ بیکەیتەوە یعنی ئامادەکاریە کە پیاڵن قۆمە ناغی ئامادەکردن تۆ نێرێکە هەیە لەگەڵ مێیەکە هەیە کاتێک کە تۆ ئەتەوێم نێرە جووتکەی لەگەڵ مێیەکە ئەبێ نێرەکە بەلایانی کەمەوە بە ڕێزان کە ئەڵین بەلایانی کەمەوە مەبەستمانەوێت لە دوو هەفتە بەلایانی کەمەوە ئەبێ با بڵێن ئەمە بێجگەلەوەی کە تۆ پێش وەخە دەبێ خواردنی تەندروستت دابێ بە نێرومێ ئەوەی کە پێویستی پێیەتی بەگشتی لە خۆراکی باش با بڵێن لەوەی کە با بڵێن ئەم خواردنی تەواوکەری باش کە ڤیتامینات و سریلاک و کانزاکان و کۆمەڵی شتەکات پێش ئەوەی تۆ بیر لەوە بکەیتەوە ئەم باڵندەیە جووتکەیت ئەبێت تۆ سەیری ناوسکی ئەم تێرە بکەیت ئایا ناوسکی پاکە پاک نییە چونکە ئەم تێرانە قۆناغێکی زۆر زۆر گرنگیان لەبەردەماییش قۆناغی جووتکردنە یعنی قۆناغی جووتکردن کە نێرومێکە بخەیتە لای یەک قۆناغێک نییە تۆ وا تێبگەی ئەمەی خەیتە لای یەک و لەگەر ڕێزمان قسەیەکە موک و خواردنیشی مەعلە بێ هەڵی بچڕیت و بیخۆی دیا ساردیە بێ کۆلایە بێ ئاوێ بێ بیکەیتەوە بیخۆی ئەمە قۆناغێکی زۆر زۆر گرنگە زۆر زۆر
بابلين قرصە باڵم دەکەت چنێرەکە و چمێکە بە تایبەتیمەیە تووشی بابلین سترسێکی زۆر زۆر ئەبێت، یعنی مشکی مەشغوڵە، ینی ئەگەر بێت و ئێمە بە زانستیانە بچینە قۆڵایی قۆناغی جوتبوونەوە ئامادەکردنەوە، ئەم تێرە مشکی زۆر زۆر مەشغوڵە بێت، ینی گوتمان لە سترسێکی بەردەوامە ئەبێت، ینی دایمە ئەم تێرە تێرێکی عادی تەبیعی نابێت بۆچی لەبەرەوەی مشکی مەشغوڵە جووتکردن، ینی هەروە قۆناغێکی ئاسان نییە. کاتێک کە تۆ پێشەوەی بچیتە قۆناغی ئامادەکردنەوە، ئیتر جووتێ بێت، دە جووت بێت، 20 جووت بێت، دوو دانە بێت، زیاتر بێ، بڵێن چەند زیاتر بێت، ئەبێت تۆ لە سەتە 99 بەلایانی کەمەوە دڵنیابی لەوەی کە ئەم باڵندەیە تەندروستی تەواوە، کێشەی نییە، تولەک نییە، کە ئەڵێن تولەک، تولەک مانای ئەوەیە پەڕەکەی، یعنی پەڕی تازەیەتەوە، پەڕ فڕەیە، پەڕی تازەیەتەوە، تەمەنی گەیشت بێتە تەمەنێک کە باڵەک بوو بێ، تەمەنێک کە با بڵێن بتوانی جووتی کەیت، چونکە ئەم باڵندەیە ئەگەر تولەکی تیا بێ، یعنی پەڕی تولەکی تیا بێت، پەڕەکە، یعنی پەڕی تازە هاتێتەوە، قۆناغی بڵین کۆ ئەندامی زاوزیان سست ئەبێت، یعنی چالاک نابێت. زائیدن ئەگەر ناوسکی تەواو نەبێت، ئەم باڵندەی کێشەی هەیە، نی نەخۆشە، نی کتەیرێکە کێشەیەکی تر هەچ کێشەیە بێ، ناوسکی ئەبێ پاک بێت، ساب بێت، باڵندەکە کێشەی نەبێت، کێشەی چاوی نەبێت، نی کۆندامی هەناسەی کێشەی نەبێت، کە ئەم باڵندەیە زانی و ئەم کێشانەی نییە، کە زانی و ئەم باڵندەی تۆ باڵندەیەکە کە تۆ بیر لەوە ئەکەیتەوە جووتی بکەیت، ئەبێ بەلایانی کەمەوە دوو هەفتە پێش ئەوە نێرەکان ڤیتامین ئی بیتێ، نێرەکان بەلایانی کەمەوە دوو هەفتە بە تەنیا ڤیتامین ئی ئیتەوە ئەیتێ، میەکانیش بەلایانی کەمەوە دوو هەفتە پێشەوە ئەبێ ڤیتامین دی سری بیتێ. ڤیتامین ئی بۆ نێر محافظێکە وای لێکات کە ڕێژەی تەلقیحکردنی هێلکە زیاد بکات. ڤیتامین دی سریش بۆ مێیەکان بۆ ئەوە باشە کە وا لە مێکە ئەکا بابلین هێلکە بە شێوەیەکی تەندروست دروست ببێت، زایدن توێکلی هێلکە بە شێوەیەکی تەندروست دروست ببێت، یارمەتی کۆ ئەندامی بابلین بڵین یارمەتی هێلکەدانی ئەیات بۆ ئەوەی بە شێوەیەکی تەندروست ئیشی خۆی بکات کە ئەویش دروستکردنی هێلکەکانە. کە تۆ ئەم باڵندەیە ئامادەکردیان یەگە 3 هەفتە بێ باشتر، 4 هەفتەش بێت بیتێ باشتر، گرنگ ئەوەیە لە 2 هەفتە کەمتر نەبێت، کە ئەمەدا ئەو کاتە، ئەو کاتە تۆ چەند شتێکی کە هەیە بێ ئەبێ وکووتمان تۆ کاتێک ئەمە ئەکەی کە تۆ لە سەد متەئەکیدی ئەم تەیرانەی تۆ کاتی جووتکردنیانە، یعنی ئێمە دوای باسی هۆکارەکانی کە ئەکەین، کاتێک کە تۆ ئەمە ئامادەکرد چییەکەی ئەو کاتە نێرومێکە ئەخیتە لای یەک لێ قەفەزە، لێ قەفەزات دایەنەنی کە لە قەفەزەکە داونە، ئەو کاتە چۆن ڤیتامین ئی و دیسریان ئەیتێ، چکە بێ بەردەوام بی تا مێکە یەکەم هێلکە ئەکا، کە مێکە یەکەم هێلکەی کرد ئەو کاتە هەردووچی ئەوەستێنی. ڕۆژە ڤیتامین ئی ئەیتێ کە بۆ نێرەکەیە، ڕۆژێکیش ڤیتامین دیسری ئەیتێ کە بۆ مێکەی، یعنی ڕۆژە ناڕۆژێک هەر ڕۆژی جۆری چیانەیتێ تا مێکە یەکەم هێلکە ئەکات. ئەمە کە یەکەم هێلکەی کرمیەکە هەموو محەفزێک ئەو ئەوەستێنی محەفز مە بەسمان لە چییە؟ هێلکەی کوڵاو، تۆوی چەکەرە، سریلاک، حەد دیسری ئی، هەمووی ئەوەستێنی تەنها تێکەڵەکەی خۆیان بۆ دائەنی. زائیدن ئەتوانیت، ئەتوانیت ڕۆژانە، ڕۆژانە بۆ نمونە گەر تەمەن هێلکەی کوڵاوانە بە هیچ شێوە گوتمان محەفزی نایتێ، پارچەیەک کەرەوزیان بۆ دانی، پارچەیەک بیبەری، یعنی هەر ڕۆژی یەکدانە، پارچەیەک بابلین بیبەری شیرینی بۆ دانی، پارچەیەکی بچوو برۆکۆلیان بۆ دانی، پارچەیەکی بچوو کاهویان بۆ دانی، پارچەیەکی بچووک خەیاریان بۆ دانی، تەنەوە ڕۆژانە. ئەویش بۆچی بەڕێزان؟ بۆ ئەوەی ئەم باڵندانە تێکەڵەکەی خۆی بۆ دانی، تەپانەوە باسی تێکەڵەیەکی باش ئەکەین، چکە ئەمانە ئەمە بووی بۆی قسەکان ڕوون بێت، کە بۆ ئەوەی کە تۆ ئەم سەوزە و میوەی بۆچی ئەی تێ ڕۆژانە سێ و پارچەیە سێوی بۆ دانی، بۆ ئەوەی بە تایبەتی دوای
حفتي كميكا لسر هيركا أكويت كميكا كركويت لسر هيركا بول من لك كوكتيل عني رو ميكا كركويت لسر هيركا إيه أم بالنديه ككر أكوي يعني دا عني شيء لسر هيركا كان سوري خويني سستبي لبروي جولاي كم أبيت لبرو تو يا أبيت حفتي دوجار بلاني كموا ملتي فيتاميني بيتي لدواي حوض روجي كوتنكي يا هج روجي كوتنكي بون منك كوكتيل بستويك روجا كويت تو تواني لنوام روجا ودس بيبكي بلامي زرري كشيني تواني لحفتي كوي بيتي بوشي بو تشالا كردني سوري خويني چك بالنده كا اكوي دو كوتمان سستبي جولي كما بيت زياتر اگر بهز نبیو برگری زوز و بهز نبید لوانه توشی نخوشی بید توشی زعب بید چکا سور ریخوین او کو پیویز لو کاتا چکا جولی نیه بابلین سور ریخوین با تاواتی بو شیوی پیویز هنی جار ایج ناکاد لبرو پیویز تکار یا سوزه یا میوه یا ملتی فیدامینی بیتی هفته دو جار لدوی بابلین کرکوتنی اما بگشتی که زور بی کشی بخیو کر امه برزان زور کس پرسیاری او که داله من جوت یکم که پرسیارکانی که تا پیشواله من جوت یکم جوت کردو در روژه میکا بابلین هلانی چنیو یا در روژه اچه تا هلانو یا مان یکا نیرکا بسر میکات سیو هلکناکات گرین ترین شد اوه تو وکوت من قناغی آماده کردن آماده کردن به بالندکانی خوب تاواتی که جوتی شانه که لهر بالنده او کمال شد هی به تو بیزانید یعنی بیزان نکه چه که زوزور آسانه بون مونه لدنو رگکان او کود من ابید با کمیانه دیاره یعنی در چه کمی نیرکان که کمی بروسر و روی یک توز یعنی هستی پیگی به تاواتی آماده بوا لمکانه طبعا زیاتر که شکه هیل که کردنه که لیش گرین تروی نیره که هیل که کتل که که چون اگر می هیل که بکاو بیچوی تیانه به ناوی که کانی از دیسفاده ایشی نیو او هیل کانه بخور رای رو هنی که باشته که اوی که گرینگ می لدنو رگه کانه ابی سیری کومی بکی با کومی دیاره ام بالنده آماده آماده نیا یا خود کی هیل که اکاد لدنو رگه کانه لذب زیبراش و دائما در چی دمی کمیان زیادتر اکریت و ترایکشی ابی که یعنی هستی پیه که وش کنیا که ام بالنده ایتر کاتی اوی هاتو جوتی بکید ل دنو رگانه ل دنو قوس کانیش دوی اسقانه که ام وقتی خوی پیمانو تلامش کنه ل کمی نیرکان جوت ابن یعنی زیادتر جوت ابن میکان اکریت و زیادتر اکریت و حتی ام می گرای دا که گرای درک گرایی دا بازی ام اسقانه که دسیلی سوک سوک زور زور با وریایی دسیلی سوک سوک هستی پیه که اسقانه که کراوه تاو حتی او کو گرایشی زیادتر نزیک بی یعنی نزیک بی تاو او اسقانه زیادتر کرده تاو چون که بوی یل کب کرد لبره و برزان ابی اما رچایی اما نبکین یعنی که شکل دوای ازور کسالی نیرومی کم بیک و ماین کدام نه و ویتامین ای و دی سری بمی اتوانی بیتی بلام وکوت من تو بو اوی ریجی تلقیح کردنو زیادتر بیت بجابن بیان نیتی باشتی که بیکی شو بن که تو خود یعنی یک شکلی نازانه بون منه یا قفزی نیه یا قفزی هی نیری چیه میشی بو کره یا میشی نیری چی بو کره و باشتی که لیکم روشو که انکی تلای یک بابلین نیرکان روژه ویتامین روژه ویتامین ای روژه دیستری گرین اوه کشه زور زور چوری چوری زور که بالنده چوری زور زور به لراده خوی بدر یعنی هستی پیکی اوی که لی ازانید یا ابی لی بزانید چون تو خود کشه که لوا تو هر دانی دانی نای کرد لوانه ام تیره تو به طاقت بی لی ای بی کشی که او لی ازانی به هفته یا به چند روز چوری که دا بزنی او میل که اکد یعنی ابی چوری هستی پیپ که یعنی ناوسکی غیق بید نه زوزو برز بو بیده و نه چو قپا بی بناو ناوسکی دماری شینی تیانه بید دماری بابلین رشی تیانه بید شین بونوی تیانه بید تیرک لاواز نبید اما نه همونی و کار که تو خود ابی سیری که یعنی تو بالنده یه که تیه نویری بیگری و تایبتی دنو قوسکان نویری سیری که یه بولا یکی کش بون مند
هر یک اول شتی برای اولی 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 برای اولی اولی برای اولی اولی برای تو جاری و های مشتان وای دیکام تیره زیادتر چکو بود من ام قناغه قناغه که ام بالنده بابلین ستریس یعنی بابلین ارهاق یعنی بیر اکاته و دایما بیر اکاته چکا قناغه چی همو هرمونی لشی او تیره او گورد لبروی زیادتر ترکیزی لسه مسئله جدبونه چه نیر به چه می لبروی هیچ پلیان لیمکن برزان یا اوتا بیبن بو کسی که شارزا شارزا یعنی کسی نبی لخوی و قصب کاد بو تان سیر کاد چکه با نامه یا با پرسیار کردن ناکرید یعنی تو من لخوی موی چه بون من از وجا پرسیار کریالی که که اولا من نیرومی اکمه هلکه ناکاد اخو من نازانم بو چی هلکه ناکاد اوی کمنی لیم مجموعه بلین کوملک احتمالاتا لوانه اوی که من باسی کم هیچ یعنی گلو بالندی تو آنه گونجید اسم لایبم کردو تو من امیکا باسی کم لوانه همو اوانی که من اسم بخیال مایو لم دقیا باسی کم هیچ یوی تو نبی که لگل کشی تیرکی تو آبید یعنی اما زوزو گرنگ بررزان باشتنیشتوی کلی نازانی پشانی هی شارزایی با چکا زور جار نیرو نیر جوتا کری زور جار میو میر جوتا کری اویش دبروی شخصا که نایزانی ها زور جار اوی که شارزاشا نایزانی چکا هنی نیرو میه هرمونی نیر میه هنی بینی سیرکی با عکس و اسقانکا شکراواتو بز نیره هنی میجه سیرکی اسقانی جوتا بلا میشه لبر او باشتنیشت اویا که نایزانی بی بی بولای چه سیری که نک تو بیت فیسبوک یا لشونک با پرسیاری اوکی بلا ولای من تیریک می جود نابید یا تیریک می او نابید انجا بر رزانی باسی وشمان کرو هر با پلش باسی اکین او بو اوی چکا زو کزو پرسیاری اکا هیلکا کراوا تلقیح نبوا که هیلکا تلقیح نبو یکسر نیرو میکا جیاب کرو با یکو دان منی با همان شیو ویتامین ای ببا نیرکان ویتامین دی سری ببا میکان دوای اوی که پینز روژ هفته که و باشتری که و باشتری که روژی یک ساعت بیخیطه لای دوای و جای که تو بردوام ای ای با نیرکا دیسری جایی با میکه تا هم میکه که ملکه اکا بردوامی روژی یک ساعت بود چی لبروی او نیرانی که یلکه تلقیح ناکن یعنی میکه چشه نیه بز نیرکا توی ضعیفه یا هچ کشه که بی با مرجی گوت من تیرکه چشه نبید یعنی ناوسکی نخوش نبید اوی که بخیال ما هاوی اصلا چکم پرسیار زور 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 دوباره اکریت و زور زور بلین پرسیار اکریت و کود من اسپیه اسپیش ابی او قفزه بود دلنیابی لوی اسپیت یعنی چکم زور جار اسپیه بیتا هوکاری اوی که چکم اسپی خوینی تیرکه امجه بشو لوازی اکات هیوادارم توانی بیتم بگشتی اوی که بخیال ما تو هستا بم خوالویا توانی بیت من بو رونی بکینو هج برزی که هج پرسیاری شه بید امن خزمتان خواتانه کن.